بافڵ تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان بە سەردانێکی نافەرمی و ئاشکرانەکراو گەیشتە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا. ئەم سەردانەی کاک بافڵ بۆ ئەمریکا لە کاتێکدایە هەرێمی کوردستان و ناوچەکە و ڕۆژهەڵاتی ناوەڕاست بە بارودۆخێکی هەستیار و ئاڵۆزدا تێدەپەڕێت. بەڵام خەیاڵ و چاوەڕوانیەکانتان زۆر دوور نەڕوات. کاک بافڵ لە ئەمریکا نەوەفدێکی باڵای حزبی و حکومی لەگەڵە و نە هیچ کۆبوونەوەیەکی دیپلۆماسی و سیاسی گرنگ و کاریگەریش ئەنجام دەدات. جا با من پێتان بڵێم کاک بافڵ لەم بارودۆخە هەستیارەدا خەریکی چییە و بە چ مەبەستێ سەفەری دەرەوەی وڵاتی کردووە. کاک بافڵ تاڵەبانی بەنهێنی و دوور لە چاوی ڕاگەیاندنەکانی هەرێمی کوردستان و تەنانەت حیزبەکەشی چەند ڕۆژێکە گەیشتۆ تا ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا. ناتوانین ئەم سەردانەی کاک بافڵ ناو بنین سەردانێکی دیپلۆماسی، چونکە هیچ کارەکتەرێکی سیاسی ئەمریکی نابینێت. جا با من پێتان بڵێم باشترین ناو بۆ سەردانەکەی کاک بافڵ بۆ ئەمریکا ئەوەیە ناوی بنین سەردانێکی یوتوبەرانە. بەڵێ سەردانێکی یوتوبەرانە، چونکە لە ئەمریکا دوو یوتوبەرە بەناوبانگەکەی ئەمریکی دەبینێت و ئەوان داوەتیان کردووە و بیرتانە ساڵی پار دوو یوتوبەرە ئەمریکیەکە هاتن بۆ سلێمانی و کاک بافڵیش کون بە کون بە دوایانەوە بوو دەمانچە و چەکی دانسقەی بۆ دەکڕین لە سلێمانی و لە بەغداش. جا ئەم سەردانە گرنگی کاک بافڵ بۆ ئەمریکا جارێکی دیکە بینینەوەی ئەو دوو یوتوبەرە ئەمریکیەیە بە مەبەستی تونکردنەوەی پەیوەندیە یوتوبەریەکانی نێوانێ. جابا ئەم زانیارەشتان پێ بڵێم کاک بافڵ لەگەڵ دوو یوتوبەرەکەی هاوڕێیدا بە تەمان دەمانچەیەکی چواردەخۆری قیسمی کۆنی ئەبوو ئەڵقا لە مەزادخانەیەکی تەکساس بکڕن و دوایی لە چەناڵی یوتوبی ئەو دوو یوتوبەرەدا کاک بافڵیش دەبینینەوە. بەشێکی تری سەردانە مێژوویەکەی کاک بافڵ بۆ ئەمریکا تەواوکردنی مەعامەلاتی ڕەگەزنامە ئەمریکیەکەیەتی، ئەوەی پێی دەوترێت کارتی ئاڵتوونی ترامپ بۆ وەرگرتنی ڕەگەزنامەی ئەمریکا کە نرخەکەی 1 ملیۆن دۆلارە و سەرۆکی ئەمریکا لە سەرەتای دەستبەکاربوونیەوە وەکو ئەڵتەرناتیڤی گرینکارتی ئەمریکی ڕایگەیان. اینجا هەر لە پەراوێزی سەردانەکەی کاک بافڵدا بۆ ئەمریکا بە دڵنیاییەوە هەندێک کڵەپ و گازینۆ و شوێنی کات بەسەربردنی خۆشیش بەسەر دەکاتەوە. لەوێ بڕیارە بە پاری داهاتی نانەوتی پارێزگای سلێمانی چەند دەستێک کۆنکەنیش لەگەڵ قومارچیە بەنێو بانگەکانی لاس ڤێگاس بکات. ئیتر خوا دەیزانێت ڕەنگە بیباتەوە، ڕەنگە بیشی دۆڕێنێ. خوا ڕەحم کات. دەمانچە و یوتوبەر و قومار و سەردانی ئەمریکاتان باش.